ئەمکاتان باش قوتابیانی خۆشەویست لەوانەی چوارەمدا باسی ڕیزکردنی ژمارە دەیەکانەکەین. بەراوردکردن ئەمانە ئەبێ بزانین ئەمە گەورەترە. ئەمە یەکسانە بە هەمان شێوە. ئەم ژمارەیە بچووکترە لە بەراوردکردنی ژمارە دەیەکان. تەماشاکەن، ئەم کۆمەڵە ژمارەمان هەیە: 8 و 10 لەگەڵ 8 و 10. ئەم دوانە وەکو یەکوان، بەڵام ئەم دوانە چییە؟ 8 گەورەتر لە 6، کەواتە ئەم ژمارەیە گەورەتر لەوە. چەند پرسیارێکی تر زۆر ئاسانە. تەماشاکەن، ئەمە وەکو یەکوە، ئەمە وەکو یەکوە، بەڵام ئەمە چوارە، ئەمە پێنجە. 4 بچووکترە لە 5، کەواتە بەم شێوەیە. ئاگادار بن، 4 بچووکترە لە 5، کەواتە ئەڵێ چی؟ ئەم ژمارەیە بچووکترە لەوە. بابەتێکی زۆر زۆر ئاسان، ئاگادار بن. ئێستا ئەم ژمارانەت هەیە؟ ئەمەت هەیە؟ چۆن بەراوردی ئەم دوو ژمارەیەک لەگەڵ 3 و 4 و 5 و 6 چۆن بەراوردی یەکەیت؟ ئەمە وەکو یەکە، ئەمە وەکو یەکە، ئەمە وەکو یەکە، بەڵام تەماشایان دوانەگەن. 2 بچووکتر لە 6، کەواتە ئەڵێ چی؟ ئەم ژمارەیە بچووکتر لەوە. کۆمەڵی ژمارەی ترمان هەیە؟ تا لێرەکانە دام دوو ژمارە. ئەمەش 2 و 4 و 8 و 5. ئەمە وەکو یەکە، ئەمە وەکو یەکە، وەکو یەک، بەڵام ئەم دوانە چین؟ 4 بچووکترە لە 5، کەواتە ئەڵێ ئەم ژمارەیە بچووکترە لە ئەو ژمارەی تریان. ئەم خەت و هێڵکارە بەس بووی تۆ فێر ببیت. چۆن ڕاهێنانەکەوە؟ لە سیارەکاندا ئەمە وەکو یەکە، وەکو یەکە، بەڵام ئەمە پێنجە، ئەمە پێنجە، ئەمە دووە، کەواتە ئەوان گەوت. ئەم خانەیە ئەمە 5 و 5 گەورە. ئەمە وەکو یەکە، ئەوە وەکو یەکە، ئەوە وەکو یەکە. ئەمە توانی سفرێدانی سفری دوای فاریزەی فەرقی نیەوە ژمارەی هاوتان بە دوو ژمارەی یەکسانە. ئەو دوو ژمارەیە هاوتان یەکسانە. ئەمە وەکو یەکە، ئەمە وەکو یەکە، ئەمە وەکو یەکە، ئەم دوانە وەکو یەک نین. 4 بچووکترە. ئەو وەڵامەکەتە. ئەمە وەکو یەکە، ئەمە وەکو یەک، ئەها، ئەمە نۆیە. تەماشاکەن، ئەمە نۆیە، ئەمە سفرە. 0 بچووکترە لە 9. 0 بچووکترە لە 9. ئەمە وەکو یەکە، ئەمە وەکو یەکە، ئەمە وەکو یەکە، بەڵام ئەمە 5، ئەمە سفرە. کۆتایەکەی کەواتە چی؟ 0 بچووکترە لە 5. ئەمە وەکو یەک، ئەو وەکو یەک، بەڵام تەماشای ئەمەکە، ئەمە 6، ئەمە 7.
حوت كورتي لشش حوت كورتي لشش اما انا اقعد دار بزور اسانا او كورتي ما توانی صفر دانه لیر کانه یکسانه. ام دوش ماره و کو یکا. آها اما چوار و اما صفر بچوک تره. اما و کو یک. آها اما چوار اما نو گوره تره. ام دوانه و کو یکا. اما نویا. بلام او دیان چیه هشت. هشت دو سه. سي بچوك تيرا لهاشت اما وكو ياك وكو ياك بلام تماشاي ايرا كانك اما نويا اما هاشتا هاشت بچوك تيرا لنو ام دوش ماري يكسان اما هاش ماري كوتاي هاش تونو هاش بچوك تلالانو اما شش او نوه شش بچوك تلالانو لبچوك تلينو بو گروتين امانا ريز بكا بچوك تلين جمارا لبچوك تلينو بو گروتين لە گەورەترینەوە بۆ لە بچووکترینەوە بۆ گەورەترین ڕیز بکە بچووکترین ژمارە کامەیە بێگومان بێگومان بچووکترین ژمارە ئەمەیە ئەمە ئەنووسی بچووکتر لە چی لەمە ئەوە لە چی لەوە ايش لشي لحوتو هو لاما كتا حوتو فوينت بتشوك بو قولة واني خوال او نوز دبو خوتان احسانا اما انا حموي ريس كدنا لبتشوك او بو قولة بتشوك ترين جمارة استا ادوزين واني ها اما بتشوك ترين جمارة أمي السفلة بشوك تير لك عم بشوك تير أها أم دوانا نو بشوك تير لسي عم ضو أها سيريك أوش ماريف بشوك تير لشي لما أمش بتشوك تيرا لا سي انزو سي نو سي أواني تير بلا عود كدنا لا بتشوك أبو غوريا خوتان سيري هيتش شتيكي تيري تياني جرينج بير أما حالي في تي بنوس أما سيو لهزارة بيستو فيانس ما اللي درك دنا؟ أما ها هاش تسفر يلعبها نو هاش يلعبها ما شكاتي يك والله مكي ما كو كرنا ويا او والله مكتها كم جمالة دي هاو تانية بجمالة بينج دي يكو بشكل صوت بينج دي يكو بشكل صوت بينج دي يكو بشكل مطا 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 ونية اما هالي تكايا غرينا جروب واني ورنا جروب واني اتوان لرقاي فايبري شاني پیوندی من پیو بکن یا خود تماشا او ویدیو بکن که چون ایتا گروپ آنه